گشت ئەفسەر و کارمەندانی بەڕێوەبەراتەکەمان لە ئامادەباشیدان لە ڕۆژانی ژەژن لە سەرجەم ناوچە گەشتیارەکانی دەڤەرەکەمان لە گەری عەلیبەک لە بێخال جوندیان بێرۆیان گەری ئاکۆیان ناوچەی باڵەکایەتی و لە ناوچەی مێرگەسۆر لە مەیدانۆکان لە بێریسیا لە ناوچەی برادۆس لە خەلیفان لە دۆڵی مەلەکان لە دۆڵی بیا و خەلان لەم شوێنانە داوا لە هاوڵاتیان ئەکەین کەوا پابەندی ڕێنمایەکانی هاتسۆ بن پابەندی پێشینەی هاتسۆ بن بە تایبەتی و داوا لە شفێران ئەکەین کەوا بە شێوەیەشی عەکس یاخۆ ڕۆن سایت ئەنجام نەدەن و قەرەباڵغی دروست نەکەن و خوان بە دوور بگرن لە هەر هەڵەیەکی هاتسۆ یاخۆ هاژۆتنی یاخۆ لێخوڕینی ئۆتۆمبیل بە شێوەیەکی هەڵەمەشی و لاساری و داوا لە هاوڵاتیان ئەکەین کەوا لەم ڕۆژەدا ڕێگە بە مناڵەکانیان نەدەن ئەوانەی خوارد تەمەنی یاساین ئۆتۆمبیل لێ بخڕین یان ئەوانەی توانای لێخوڕین ئۆتۆمبیلیان نییە و بە هەمان کاتیش لە هەمان کاتیش داوا لە هاوڵاتیان ئەکەین کەوا پابەند بن بەوەی کەوا لە تەنش ڕێگاکان بەکارنێنن لۆ تێپەڕبوونی ئۆتۆمبیل و لێخوڕینە و لە ناوچە گەشتیارەکانیش هاوڵاتیان خۆیان بە دوور بگرن لەو شوێنانەی کەوا لە ڕێگە گشتەکان نێزیکن بۆ ئەوی کەوا لە حاڵەتی دەرچوونی ئۆتۆمبیلە یاخۆ ڕووداوێکە یاخۆ هەر هەڵەیەک لەلایەن شفێرەوە کە ئەنجام دەدرێ جانیان پارێزراوی تووشی کارەسات و ڕووداوێکی هاتسۆی نەخوازراو نەبن.